دست به جیب جکنی برگه یکمی برنامه کارکی برزان هر اندامی که برزی پرلمان لگل وی راپورت بکریه به بنامه مناقشه بعد اگده بله دوست فزوری نپسند کرد دانه پسند کرد بله ناو نشام خیل نوا فرمون بۆ سەرۆکایەتی پەرلەمانی کوردستان بابەت راپۆرتی لیژنەی کاروباری ئاسایی لیژنەی کاروباری ئاسایی ڕۆژی چوارشەممە ڕێکەوتی 5 دەی 2022 کاتژمێر دە و نیوی بەیانی کۆبوونەوەی خۆی ئەنجامدا بە مەبەستی ئامادەکردنی راپۆرت بۆ خوێندنەوەی دووەم سەبارەت بە پێشنیازە یاسای بەردەوامبوونی خولی پێنجەمی کوردستان داش عێراق لیژنەی یاسای ئەم داڕشنەوەی پێپەسەندە سەبارەت بە ناونیشان پێشنیازە یاسای بەردەوامبوونی خولی پێنجەمی پەرلەمانی کوردستان داش عێراق بەرە سەرۆکی پەرلەمان بەڵێ کێ قسەی هەیە لەسەرەوە کێ قسەی هەیە لەسەرەوە ناونیشانە مادەی یەکەم بخوێننەوە سەبارەت بە مادەی یەکەم ماوەی خولی پێنجەمی پەرلەمانی کوردستان داش عێراق لە ڕێکەوتی 6/11 2022 کۆتایی دێت پەرلەمان تا کۆتایی وەرزی یاسادانانی پاییزەی ساڵی 2023 لەسەر جەمکار و ئەرکەکانی بەردەوام دەبێت دووەم پێویستە هەڵبژاردنی خولی شەشەمی پەرلەمانی کوردستان داش عێراق پێش کۆتایی هاتنی ئەو وادەیە لە بڕگەی یەکەم ئەو ماوەیە داهاتووە ئەنجام بدرێت سوپاس کێ قسەی هەیە لەسەر مادەی یەک فەرمووون سپر لسر ماده یک نایان بنوسه نایان بنوسه لسر ماده یک کس دستی برس نکرده بله بله ماده یک